جنی بالای رفراندوم امرو لە بارەگای بزوتنەوەی ئیسلامی لە شاری کەلار کۆبووە بە مەبەستی بەرەو پێشبردنی ئەرکەکانمان کە لە پێنجشەمە کەرنەڤاڵێکی گەورە لە شاری کەلار ئەنجام دەدرێت. ئەم لێژنە باڵایە سێ لێژنەی پێکهێناوە لە لێژنەی ڕاگەیاندن و لە لێژنەی دارایی و لێژنەی پەیوەندیەکان. هەر لێژنەیەک بە ئەرکی خۆی هەڵەسێت. ئەم ڕۆکۆبوونەوەکەمان بۆ کورتکردنەوەی ئەرکەکانمان کە ئەو ماوەی لە بەردەست ماوە بتوانین بە هەموومانەوە سەرکەوتنێکی گەورە لە گەرمیانە بۆ پشتگیری لە ریفراندۆم ئەنجام بدەین. ئەوەی کە ئەمڕۆ ئەنجاممادا جێبەجێکردنی لجنەکان بوو و ئەو لجنانە لە ئەمڕۆ بەدواوە دەست بە بانگەشەی هەڵمەتی ریفراندۆمەکەن تاوەکو ڕۆژی پێنجشەمە کەرنەڤاڵێکی گەورە لە شاری کەلارە ئەنجام دەدرێت.